گشتێک بەنێو باخی شەهیداندا، وەک سەرکەوتن بەسەر چیادا، وەک وێڵبوون لە مەنفا و وەک گیرخواردن لە دورگەیەکی ترسناک، وەک ئەژمارکردنی دارووبەردی ئەم گەرمیانە ماندوو دەبمەرچی کاتێ دەمەوێ شتێک لەسەر پێشمەرگە ئازاو گوێرەکانی حزب بنووسم. چۆن نەترسم؟ چۆن ماندوو نەبم کاتێک باسی نەبەردیتان بکەم؟ ئەوە تا من لەم ئازادی و ژینگە لەبارەشدا نەمتوانی وەک ئێوە پێشخۆرکەوتن بگەمەلاتان. ئەگەر ئێوە یادی منتان بکردایەتەوە، شەهید ئەبوڤیان لە ناو داودەوە بە نهێنی و زۆر بەپەلە، وەک شەهید ئەحمەد بازووەکە لە چوارشاخەوە نەبا کەسێک پێش ئەو لێرە بێ لێرە دەبوو. ئەگەر ئێوە یادی منتان بکردایەتەوە، نەبە ئۆتۆمبیل و نەبە تراکتۆرەوە داتن، بەڵکو پێش ئەوەی خۆرخۆی نیشانی مازوق بدایە، وەک شەهید بەکری مام عەباس چۆن لە شەڕی ئەنفالا یاڵ بەیاڵی دەکرد، شەهید شێروان لە نزیک مەزرعەکەی شێخ عەتاوە خۆی دەگەیاندا چەمی پەڵ. من ئەگەر چی لەگەڵتانە ژیام و نەمدیون، بەڵام سوژدە بۆ ورەبەرزیتان دەبەم، شانازیتان پێوە دەکەم، ناتوانم بە چرکەش لەبیرتان کەم. ئێوە لە کام قوتابخانەی نمونەیەوە هاتبوون وا خۆنەویست بوون؟ ئێوە چۆن دەتانتوانی هەم خۆتان لە براکانتان بپارێزن و هەم لە بەعسی دڕندە؟ من چەندێکم لە هاوسەنگەرانتان و هاوڕێیانتانەوە بیستووە لەسەر ئازایەتی و گیانفیدای ئێوە دەیان هێندەم لە گرد بە گرد و چەم بە چەم و ڕووبار و شاخ و دەشتی ئەم ناوچەیە بیستووە. ئاوەستی شانازیتان پێوە دەکات. من چیم؟ قەڵاج و غەش شەرم دەکات خۆی بە ئێوە بچوێنێ. من چیم؟ سەدان جار گوێم لێ بووە کانی شیرینەکە و تویەتی. من ئەو شیرینیەم لە شەهید کاوە وەرگرتووە. خۆفرۆشانی بەشداربووی داستانەکەی مەلا عۆمەر سپیسەر وتبوویان تف لە ئێمە نەمانتوانی وەکو واوڕیان و وەکو شەهید حەسیب دوانزە ئیمامی لە لاپەڕەکانی مێژوودا نایە بۆ خۆمان تۆمارکەین. ئێستا کە لە بارەگاکەتانم وەک بازێکی عاشقی میهرەبانی چاوم لەسەر بوێریتانە، بە وەفاوە پێدەنێمە سەر زەوی کە ڕۆژانێک جگە لەم خاک و خۆڵانە دڵسۆزێکتان نەبوو. ئێستا وا دەزانم ئەو بەیانیەیە وا لە تازە شار خۆتان کۆ دەکردەوە و مەغزەنەکانتان پڕ دەکرد لە فیشەک تا ئاڵە هەڵگرانی ئەنفالی پێ ببەزێنن. ئەوە تا من هاوڕێ ملازم سامی و هاوڕێ ماجد و هاوڕێ ئاشتی دەبینم خۆیان کۆ دەکەنەوە، کە شەو دادێوڕێم لێوێڵ دەبێ ئێوەم بیر دەکەوێتەوە کە چۆن کون و خوشبنی ئەم گەرمیانەتان ناسیوە و نەبەردیتان تێدا تۆمار کردووە. من سرم سوڕماوە، ئێوە کێوێک بوون لە ورە و بڕوا و ئازایەتی؟ ئەوانەی بەرپرستان بوون، ئەوانەی پێشمەرگەتان بوون، ئەوانەی ڕۆژێک لە ماڵیاندا دوای نەبەردیەک نان و دۆیەکتان خواردبێ، ئەوەی چەپڵەی بۆ ئازایەتیتان لێدا بێ و ئەوەی بەخۆ ڕاگریتان ئەشنۆی شکابێ، هەر هەموویان وەک یەک باسی جوامێریتان دەکەن و بوونەتە بەشێک لە یادەوەری. کە ئەم دێڕانە دەخوێنمەوە دەزانم هەرەمووتان دڵگرانن لێم، دەزانم ئەوەی من نووسیمە ناگاتە یەک لە هەزاری نەبەردیتان، دەشزانم وەک ورەبەرزیتان دڵتان گەورەیە. بمبورن کە ناوی هەمووتانم نەهێناوە. ئێوە زۆرن و من تەنهام، ئێوە جەربەزەن و من بە پێنووسێکەوە فریا ناکەوم، تەنها نەبەردیەکانیشتان بژمێرم. باسی کامتان بکەم؟ شەهیدانی بەکربایەف، داستانی قەرەداخ و گەرمک، شەهیدانی تازە شار، ئازایی شەهید وشیار، قالەی کاکەباش، هاوڕێ بابا عەلی، حەمەی ڕەشید میران، یان باس لە چاو نەترسی شەهید ئێرش و حەمە سۆفی و ملازم سامی بکەم؟ جوامێری و دلێری شەهیدان عەبدولعەزیز و هاوڕەکانی بەیان بکەم؟ یان بچمەوە بۆ باسی پارتیزانی و گەڕانەوەی پێشمەرگەکان بۆ قوڵای گەرمیان؟ باسی داستانی کفری سەرخەڵاتان بۆ بکەم؟ یان ئازادکردنی نەوجول کە ئەو کات لە شەڕی نێودەوڵەتیشدا بە ئەستەم زلهێزێک وا شپرزە دەکرا؟ وەک عشقی ئێوە بۆ نیشتیمان و خاک و ئاو، عاشقی ئێوەم، عاشقی گوێگرتنم لە ئازایەتیتان، وەک عشقی حەسیب دوانزە ئیمامی بۆ ڕەشاشەکەی، وەک عشقی شەهید شێروان بۆ گوندەکانی سنوور جادە، وەک عشقی شەهید کاوە بۆ بناری گل، وەک عشقی ئەبوڤیان و ئەحمەد بازووەکە بۆ پارتیزانی، وەک عشقی بەکری مام عەباس بۆ چاو نەترسی و ئازایەتی کە لە کوڵەجۆ لەگەڵ گولە ئاربیجیەکدا پەنجەکانی وەکوڕم بۆ زرێ پۆشی بەعستار. بمبورن پیا و ئازاکانی نیشتیمان، بمبورن ئەگەر وەک مەجید بەحرینی نۆکەکانم هەڵکێشن لە بیرتان ناکەم، شەیدای ناوتانم مرۆڤە گومناوەکانی نیشتیمان، وەک شەهید حاجی کڵاو ڕەش و شەهید عەلی جاسم، وەک ئێوە ئەی شەهیدانی حزب و گەل، ئەی شەهیدانی نیشتیمان. من وا لە کۆتایی نزیک دەبمەوە و کۆتاییم دێ، بەڵام ئێوە و ناو و ناوبانگتان تا هەتا هەتایە هەر بەبەرزی و شەکاوەی دەمێنێتەوە.